بابەتی شانۆ و ڕەخنەگردن کە بابەتێکی گرنگە بۆ خۆی دروستبوونی هەر بابەتێک لە خزمەتکردن بە مرۆڤایەتی بێت لە هەر ڕوویەکەوە بێت هەمیشە پێویستی بە لایەنێکی تریش هەیە کە بابەتی ڕەخنەیە بۆ ڕەخنەکردن لەو بابەتە و ڕەخنەکانیش بە شێوازی ئەکادیمی و ستانداردی جیهانی ئەبێ کاری لەسەر بکرێت و ڕەخنەگرتن بابەتێکی گرنگە بۆی بتوانرێ هەنگاوی زیاتر بنرێ بۆ بەرەو پێشچوون یاخود باشترکردنی ئەو کارە زۆرێک لە نووسەرە جیهانیەکان باس لەوە ئەکەن ڕەخنەکردن لە هەر بابەتێک بۆ خۆی دروستکردنی ئەو بابەتەیە بەڵام بە شێوازێکی باشتر و کارامەتر بۆ بینەر یاخود بۆ ئەو کەسانی کە بینەری ئەو شتەن یان ئەو شتە بەکارێنن یان ئەو بابەتە کاری لەسەرەکەن. بابەتی شانۆش بۆ ئێمەی کورد بابەتێکی نوێ نییە، لە سەرەتای سەرهەڵدانی دروستبوونی شانۆ لە جیهاندا بابەتی ڕەخنە بابەتێکی گرنگ بووە و لەلایەن ڕەخنەگرانەوە ئەو بابەت و شانۆیانەی کە نمایش کراون کاریان لەسەر کردووە چ جا گەر دەقی شانۆیی بێ یاخود نمایش نمایشێکی شانۆیی بێت و هەروەها بۆ ئێمەی کوردیش لە ڕابردووە گفتوگۆی زۆر کراوە لەسەر بابەتی شانۆ و نمایشکردنی شانۆ من ئەمڕۆ گفتوگۆکەم لەسەر ئەم بابەتە کە ئەویش وۆرکشۆپێکە بۆ ماوەی پێنج ڕۆژ لە سلێمانی کە بەڕێوە چووە و ناوەندی شانۆی تاڤۆ ۆرکشۆپێکی تایبەت کردووە بە نووسینی ڕەخنەی شانۆیی، گفتوگۆی زیاترەکەم لەسەر ئەم بابەتە بەڕێز مامۆستا ڕزگار حەمە ڕەشیدم لایە ئەو زانیاری زیاتر و گفتوگۆی زیاترەکەین لەسەر بابەتەکە و ئەچمە لای بەڕێزیان. مامۆستا گیان زۆر بەخێر بێی. فەرموو ئەگەر بێیتە لای من. بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی. فەرموو. دووبارە بەخێربێی مامۆستا گیان سپاس بۆ تۆ ماندوومان کردووی خۆشتان بە وۆرکشۆپەکەوە زیاتر ماندووتریشن زۆر بەخێربێی سپاس بۆ تۆ بابەتی ڕەخنە لە شانۆیا بابەتێکی نوێ نییە لە دروستبوونی شانۆ لە سەرەتای سەرهەڵدانیەوە لە یۆنانەوە ئەمە بابەتێکی نوێ نییە بەڵام ئەکرێ بڵین لە ئێستایا بۆ کورد یان بۆ ئێمەی کورد نامۆ بێت بابەتی ڕەخنە بە گشتی؟ بەڵێ سەرەتا پێم خۆشە باسی ئەوە بکەم کە یەکێک لە ئامانجەکانی ئەم وۆرکشۆپە ئەوەیە کە ڕەخنە لەو سێرکردنە نێگەتیڤە جیا بکاتەوە لەوەی کە ڕەخنەیەکی زانستیمان هەیە کە هەوڵەیات شیکار بۆ هەموو دیوەکانی بەرهەمێکی شانۆی بکات بەڵام ئێمە هەوڵین جیای بکەینەوە لەوەی کە ڕەخنە بە گشتی لە ناو کەلتوری ئەمەیە بەداخەوە لە زۆر شوێنیش وەک وەک کارکردنێکی نێگەتیڤانە سێرەکرێت کە گوایە ئیشی بە تەنیا پیشاندانی لایەنە خراپەکانی کارێکە لە کاتێکا ڕەخنەگر هەوڵەیە هەموو دیوەکانی بەرهەمێک پیشان بە لە مێژووی شانۆوە لە جەناب ئیشارەت پێیا هەر لە سەتای شانۆوە لە یۆنانی کۆن هەر لە ناو خودی نمایشەکانە ڕەخنەگرتن جێگایکی گەورەی داگیر کردووە و بینەرانیش هەزاران بینەر کە لەو نمایشانەیە ئامادەیان هەبووە بەشداری گفتوگۆکانیان کردووە بۆ هەڵسەنگاندنی بەرهەمە شانۆییەکان. زۆر باشە. ستانداردی ڕەخنەگرتن لە چییە با بڵێین قاڵ ئەبێتەوە یان چۆن دانراوە؟ بە تایبەت با ئێمە چڕیکەینەوە لەسەر بابەتی شانۆ. ئێمە چەندین ستایڵ و ڕێبازی چەندێک ڕێبازی هونەری هەیە ئەوەندەش ڕێبازی ڕەخنەیی هەیە. بە گشتی کاری ڕەخنەگر ئەوەیە کە لە بەرامبەر خوێندنەوەی نمایشێکی شانۆیی یا بۆ نمونە بتوانێت گوتاری خۆی تێکەڵ لە ناو گوتارە شانویەکەیە گوتاری خۆشی بدۆزێتەوە بتوانێت ئاماژەکانی ناو نمایش شانویەکە شارداویەکانی نمایش شانویەکە ئەوانەی کە ڕەنگە لە شوێنێکە ڕووناکیەک زۆر زەق کراوەتەوە ئەمە ئامانجێکی لە پشتەوەی ڕەخنەگرێت بە ڕەگ و ڕیشاڵی ئەم موفرەدات و ئەم کەرەسانی ناو نمایشەکەیە ئەچێتە خوارەوە و لە ناو کۆنتێکستی نمایشەکەشا هەوڵەیات خوێندنەوەی بۆ بکات و شیکردنەوەی قۆڵی بۆ بکات لە دوای نمایشەکە. مامۆستا لە بابەتی ڕۆمان یان لە بابەتی دەقا ڕەخنەگرتن ئەڵێن کاتێک کە ڕەخنە ئەگیرێ زۆرێک لە با بڵێن ڕەخنەگرە جیهانیەکان قسەیان لەسەر کردووە ڕەخنەگرتن لە دەقێک واتە دروستبوونی دەقێکی نوێ ئەکرێ بڵێن ڕەخنەگرتن لە شانۆ واتە دروستبوونی شانۆیەکی نوێتر لەو شانۆی کە هەیان ئەم ڕەخنەی کە بەڕێزتان ئاماژەتان پێکرد تەنها خوێندنەوەیە بۆ شانۆکە؟ بەڵێ یەکێکە لەو میتۆدانەی کە من زۆر پێی لەسەر داگرم و لە کارکردنما هەوڵێم زۆرتر وا ئیش بکەم قسەکردن لەسەر بەرهەمێکی هونەری بە گشتی وەکو دەق دائەنێن بۆ نمونە نمایشێکی شانۆیی هەر ناوەنین دەق تابلۆیەک ناوەنین دەق بۆ ئەوی کە قسەکردنەکانمان ئاسان بێت دەربارەی کارێکی هونەری دەقی دووەم کە من ناوێنم دەقێکی ڕەخنەیی لەسەر لە ناو دەقەکەی یەکەمەوە دروستە بێت. ئەشکرێ دەقی یەکەم دەقێکی داهێنەرانە نەبێت، دەقێکی زۆر سادە و زۆر گشتی بێت، بەڵام دەقێکی ڕەخنەییەت لە خوێندنەوەی ئەم نمایشەوە یا دەقی یەکەمەوە هەوڵەیە دەقێک بەرهەم بێنێ کە ئەبێتە هەوێنی دروستبوونی جۆرێک لە تیۆریزەکردن، ئەبێتە هەوێنی شێوازێک لە کارکردن ڕەنگە ببێ بە ڕێبازێکی جیاواز لە کاری هونەرییا لە شانۆیا یا لە نووسینا. زۆر باشە مامۆستا یەکێکی تر لە بابەتەکان ڕەخنەگری شانۆیی مەرجە بەس شارەزای نووسینی دەقەکە بێت یاخود پێویستەکە شارەزای نواندن بێ شارەزای دەرێنان بێ شارەزای light بێ هەموو ئێکسەسواراتانی کە بەکارێ سینۆگرافیا بە گشتی. سپاس ئەو پرسیارە زۆر گرنگە پێم وایە بۆ هەر یەکێک لە بوارەکان ئێمە قسەمان لەسەر شانۆیە کەسی ڕەخنەگر زۆر گرنگە شارەزایەکی تەواوی لە پێکهێنەرەکانی نمایشی شانۆییا هەبێت لە هەموو لە هەموو ڕووەکانەوە تەنانەت لە ناسینی مێژووی شانۆ و ڕێبازە شانۆیەکان و ستایڵی کارکردنەکان و تەکنیکی نواندنەکان و لە هەموو ئەم بەشانەیە زۆر گرنگە کە ڕەخنەگر شارەزایەکی تەواوی لەو بوارەیە هەبێت بۆی بتوانێت شێوازی کارکردنەکانی ئەم گروپە کە ڕەنگە شێوازێکی تایبەتی بێت یا شێوازێکی گشتی بێت یا شوێن پێ هەڵگرتنەوەی ستایڵێکی کارکردن بێ بتوانێت ئەمە ئەمە بێنێتە دەرەوە و قسەی لەسەر بکات و زەقی بکاتەوە و بیخاتە بواری گفتوگۆکردنەوە. حەتا تەنانەت لە ستایڵ و ڕێبازەکانی پێکهاتەی شانۆش. ڕێک وایە بەڵێ. لەوانەش ئەبێ گرنگە بزانێ شێوازی وتن یاخود شێوازی ڕەخنەگرتن پێویستی بە کۆڕ و سیمینار و کۆبوونەوەی یاخود لە ڕێگای دەق و تێکستێک بڵاو بکاتەوە بەسە بۆ ئەوەی کە ئەمە ڕەخنەگرێکی شانۆییە؟ من پێم وایە هەردووکیان گرنگە. زۆر جار لە ناو ڕۆژانی دروستکردنی نمایشێکی شانۆیە هەر لە ڕۆژانی پرۆڤەوە ڕەخنەگرێک لەگەڵ ستافی کارەکەیە لەگەڵ دەرهێنەر و ئەکتەرەکانە لە پەیوەندیکی گەرم و گوڕ و بەردەوامایەوە چێتە پرۆڤەکانیانەوە ئاگای لە شێوازی دروستکردنی هەموو وردەکاریەکانی نمایشەکەیە لێوە خوێندنەوەی ئەم کەسە ئەکرێ خوێندنەوەیکی زۆر هەمەلایەن و زۆر زانستی بێ زۆر جاریش بە تەنیا لە بینینی نمایشەکانەوە بۆ ڕەخنەگرێک ڕەنگە دیوێک هەست بکات دەتوانێت پەیوەندی لەگەڵ ئەم نمایشەیە دروستکات و بیکاتە بابەتی نووسینێک یەت لەسەر ئەم نمایشە ئەنووسێ ئەگەر بتوانێت لەگەڵ ستافەکەیا دانیشتن بکات و لە دانیشتنا یان سیمینارێکی گشتی بۆ ئەوانەی کە نمایشەکەیان بینیوە بتوان گفتوگویەکی ڕاستەخۆی لەسەر دروستکەن هەموو ئەمانە گرنگن و هەمووشیان خزمەت بە پرۆسەی پێشکەوتنی نمایشە شانۆیەکان ئەکەن. لای ئێمەی کورد ئەم بابەتە گرنگی هەبووە یان زیاتر نێگەتیڤ بوون ڕەخنەکان؟ بەداخەوە بە گشتی کە ئەڵێن ڕەخنەگر ئێمە یەکسەر کەسێکمان یەتە بەرچاو کە چەکوشێکی بەدەستەوەیە و هەوڵەیات سەر و گوێلاکی شتەکان ئیشەکەو بۆ داتاشێ. لە کاتێکا کە ئەمە وانە هۆکاری ئەمە ئەوەیە کە زۆر جار ئێمە لە وەرکشۆپەکەی بەشێکی ئیشکردنەکانمان قسەکردنە لەسەر ئیتیکی کارکردنی ڕەخنەگر کە ئەمە دیوێکی زۆر گرنگە یەکێک لەو لەو بوارانی کە پەیوەندی بە ئیتیکەوە هەیە ئەوەیە کە بە هیچ جۆرێک نابێت پەیوەندی تایبەتی ڕەخنەگر بە هونەرمەندەکانەوە کاریگەری هەبێت لەسەر هیچ جۆرە point ێک، هیچ جۆرە قسەکردنێکی ڕەخنەگرەکە لەسەر نمایشەکە یا لەسەر نواندنەکانی ئەکتەرەکان. بە هەر جۆرێک ئەمە کاریگەری هەبێت ئەوە لادانێکی ئیتیکیە و شیاو نییە. بە گشتی لە لای ئێمە بەداخەوە ئەو پەیوەندیە تایبەتیانە زۆر جار بە باش یا بە خراپ کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە ڕابوترێ نەک وتاری ڕەخنەی بنووسرێ ڕابوترێت و زۆر جاریش ئەو ڕایانە وەکو ڕەخنە تەماشا کراوە کە ئەوە نابێ بە ڕەخنە لە ڕاستیا. باشە هەر بە گشتی من بە خێرایی تۆزێک بە مێژووەکە هاتین و هەندێک قسەمان لەسەر کرد جا با بێمە سەر وۆرکشۆپەکە تایبەتە بە چی و چۆن و کێن ئەوانەی کە تیا بەشداری ئەکەن؟ وۆرکشۆپەکە گشتییە بۆ هەموو ئەو بەڕێزانەی کە ئارەزوویان لێ بوو کە بەشداری بکەن بە تایبەتی ئەوانەی کە تایبەتمەندن لە بواری شانۆیە background ێکیان هەیە لە کارکردن و لە خوێندنی شانۆیە. کارتی وۆرکشۆپەکەمان بۆ جۆرە دابش کردووە کە فریا بکەین لە ڕووی تیۆریەوە ئاوڕدانەوەیکی خێرامان هەبێت لە ڕێبازە ڕێبازەکانی شێوازەکانی ڕەخنەگرتن و ئەوانە کاتێکمان هەبێت بۆ قسەکردن لەسەر ئیتیکی ڕەخنەگرتن و ئەو ئەو شوێنانی کە زۆر گرنگە ڕەخنەگر ئاگادار بێت خۆی لێنەیات یا خۆی بپارێزێت لێی و بەشێکی تریشان ئیشکردنی پراکتیکیە لەگەڵ گروپەکەیە بۆ نووسینی وتاری ڕەخنەیی و هەوڵدان بۆ قسەکردن ئیشکردنی بە کۆمەڵ لەسەر چۆنێتی نووسینی. ڕەخنە دەربارەی شانۆ، structure و structure ی نووسینی ڕەخنەی شانۆیی چۆن چۆن چی هەیە و چۆن باشە؟ زۆر باشە. ئەمە ئەکرێ بڵێین خەڵکانێکی ئەکادیمیمان بۆ دروست دەکا یان ئەمە تەنها بەرچاو ڕوونییەکە بۆی بتوان لە داهاتوو هەنگاوی زیاتر بنرێت بۆ کاری باشتر لەسەر بابەتی ڕەخنەی شانۆ؟ ڕاستێ من کاک کورە دەمێکە ئەو خەونەم هەیە کە ئەم ئەم workshop ە بکەم ساڵانێکە من لەو بوارە کارەکەم و ئەخوێنم لە گەڕانەوەما دوو کتێبم ئامادە کردبوو کە چاپ بکرێن یەکیان بە ناوی وشەکان و جیاوازی کە بە گشتی دەربارەی ڕەخنەیە و دووەمیان شانۆ و ڕەخنەی شانۆیی کە هەوڵدانێکە بۆ قسەکردن لەسەر شانۆی کوردی و مێژوو دروستبوونی شانۆی کوردی و کاریگەریە سیاسی و کۆمەڵایەتی و ئینسانیەکان لەسەر ڕەوتی گەشەکردنی شانۆ لە کوردستانا و دواتر قسەکردن لەسەر کۆمەڵێک ئەزموون و قسەکردن لەسەر بەتایبەتی لەسەر ڕەخنەی شانۆی و ستایڵەکانی ئیشکردن و ئەمانە. بە ئومێدی ئەم ئەم پرۆژەیە ئەوەیە کە هەم لە ڕووی بەگشتی جێگەی ئەوە جێکەوتە بکەین کە ڕەخنە پیشاندانی پێزانینە بەرامبەر بە بەرهەمێکی هونەری نەک دژایەتی کردنی. لە هەموو ڕووەکانەوە ڕەخنەگر هەوڵیات خوێندنەوە بۆ نمایشێک بکات، ئەمە جۆرێک لە پیشاندانی پێزانینە. زۆر گرنگە پەیوەندی ڕەخنەگر و ستافەکە پەیوەندیکی هونەریانەی زانستی بێت بۆی کە هیچ جۆرێک بەرێککەوتنێکی نازانستی ڕوونەیات بە هەڵە لێک تێگەیشتن ڕوونەیە و لە ئەخیریشا ئامانجەکە ئەوەیە کە بتوانین کۆمەڵێک ڕەخنەگر بەیەکەوە لە نێوەندەکەیا لە پاڵ ئەو هەموو خۆبەخشەیا کە لە شانۆیا لەمڕۆیا خەریکن لەگەڵ هەموو سەختیەکانا بەردەوامن لە کارکردن پڕۆژەیەکی ڕەخنەی زانستیش هەبێت کە شان بە شانی ئەو بزوتنەوەیە بتوانێت کاردانەوەی هەبوو یانی خەڵک پێیان خۆش بوو بێن بەشداری بکەن؟ بەگشتی ئێمە پێم وابوو کە تا پانزە کەس بەشداری بکات سوودی لێ بینێ ئەو کەسانی کە هاتوون من خۆشحاڵم کە لە یەکتر تێگەیشتنێکی زۆر باش هەیە. چەند ڕۆژ بەردەوام بن و چەندی ترتان ماوە پێم وابێ دوێنێ دەستان پێ کردووە؟ دوێنێ یەکەم ڕۆژ بوو بەنیازین تا پێنج ڕۆژ بەردەوام بێت ئەمڕۆ لە دووەم ڕۆژە کۆمەڵێک ئیشی تیۆریمان کرد لەسەر ڕێبازە ڕەخنەیەکان و سبەینێ هەندێک ئیشکردنی پراکتیکیمان هەیە بۆ نووسین و قسەکردن لەسەر ڕەخنەی شانۆیی بەگشتی و پرۆگرامەکە بۆ پێنج ڕۆژە بەگشتی. زۆر باشە دەستان خۆش بێت سەر.